کردستان نیشتیمانی جوان توقی بلگاهی دلی بیگمان خوشویستان و بینرانی کانالی میدیا رودو خوشحالم با چاوپیا کوتن لگل دو خوشویست و دو عزیز ببانی روژه جنگی جیهانی جنگی کردستان ام جنگی که سعتیه دانشتوی من وکو دارا حسن سی و حوص سال خزمتکاری جنگم دوستی جنگم بو یکم جارا جنگا کم دبینم آوا پاکو خاون و پاکو تمیز هو کارکانی چیه؟ که امی دروز کردوا؟ لنو سو حبتا و دو لیکم کنگریس و کول مو حتا معنی پیشو کز ملین نابور رین ما یکانی در دستی جنگا در چیه لجیانا که یت آراوا بلام ایستا اوی کم الملانی اکرد داکو چی لی نا اکرد خوی یکم کساتو تا پیشو بو ام جنگه هر دو میوانی برز دو خوشویست برز دکتر هلو عسکری سروچی دسته جنگی حریمی کردستان میوانی عزیز و خوشویستم دکتر رزان شارزا لبواری جنگه و هوا پرسیارکانم آرسته او برزانه اکم که امرو چون ابینن به چاوتان که او هر دکتان شارزا یکی جنگن و جنگه کمان دبینن آیا لخوی و حتا را چون دروز بو سرتا پیم خوش دکتر زور بخیر بیت سپاس تکم اگر بوم رون که تو شانزه چوار بو بو بر روژی جنگی کردستان زور سپاس تکم راستی که شانزه چوار که را گهند را وکو روژی جنگه بیت اگر تو بو سالی اشتاو حود که رژیمی بس او که اتا با چچی کیمیاوی هیشی که دسر دولی بالیسان به تایبت مجموعه گند بون انت لو گندانی که شیخ وسانان بابر نیچه بلو گندانی که بسختی برکود بداخل و جماره چی زور لحولات یعنی نوچکه ل اکامی او هرشه بریندار بون شهید بون در بدر بون جیران و لگلی شیع جنگی نوچکه با آو هوا و خاک و پیز بول هر وها او تیرو توالو اجالی کلو نوچه بو اویش کاریگری بابلین برکود ل اکامی او هرشه بوی او بو ل سال 2008 بریار درال لعنت پلمنی کردستان و کروجی شانزی چوار و کو روجی جنگی حریمی کردستان بناسرت پیروز به لسرتم حریمی کردستان اندامانی دوستانی جنگ خوشویستانی جنگ هیوا دارم تمنا اکم حکومتی حریم ام پروسی که سعی ما دکراوا بر دوام بد لسری اکید چون هست که ام خاطر تعراوا ام کشو هوا و جنگ و هوا پاکی بچه شیواز یک بوه و کاری ام ویروسا و چی کشان در بو اگر بگرینو بو بو هزارها سال مو پیش پیش اوی بابلین چلاچی للایان مروف و بکویتا گر بتایبت پیش سازی کشتوکالی بازرگانی هاتو چو امانه هموی که پیش اوی که اوانه هبید سروشت وکو استا بو لمش پاکتر بو هیچ گورانکاری بسرا نه هاتو اگر گورانکاری سروشتی کن نبید مثلا بابلین باو بارانی که یعن بفرو سهول بندانی که یعن برکانی که بابل گرکانی که تقینه ویه بو ملرزه که اما نه سروشتیم بس اوی که مروف دروسی کات او پیشانه بو که استاباسم که لبر و با صدها با دهها سال با صدها سال اما هاتو که گشوت ام مرحلی که دوسه مانگلمو پیش هست من باور کرد جنگا پیز بود. پیشتر چندین جنگ دوست، چندین زنای جنگی، چندین رخراو، چندین ولاد. هواری او من کرد که جنگا به بایخی پیدره چون که اگر جنگا نبید مروف تندروز نبید، کاملگا تندروز نبید. بس بداخل و جوگرتن توزی زحمت بود. بطایبت که بگین آبوری و اقتصاد بابرین به بلانسی که بین لبین جنگ و لبین آبوری که او با حکومت کن با عام لهمو دولت کن جوان با جنگ با شوه چی کم و زور بود. بطایبت لامریکا و لولات پیش کوتو کن لأوروپا لیابان امانه هست معنی کرد هول هی بس ولاتانی روشحالات بداخل ولا افريقاش عين نشد هولا كان زور زور كم بوا اما واي كردوا ك توزع زحمت ببو املات انا ما عمل قلب بس امريكا استار رويدا اما اثباتك ببشريه بمروفاتي ك اجر اجاداري سروج نبين
سروشت مرو خرابی ارو او بو جنگی حریم کلوسان جناب لوانی لا گویجو باش بینی بیت اس او طبقه نما او طبقه ک جران بس شارکان بو الاکامی پیش سازیکان بابرین لا بازرگانی هاتو چویا مولیده محطه کربای معنی همو تاثیر هی بو او قربالغی ک او دروسکن بله دشملای میوانی خوشوستم دکتور رزان سبارت با ام گاز جهراویانه در هاشته چینی برگ هوا ده بیت سالی 1900 آمار کراوا میلیارد و 975 میلیون تن سی او 2 چوتا چینی برگ هوا وا ام رژه برز بو تا سال 2018 آمار چکه درچو 36 میلیارد و 831 میلیون تن سی او 2 زیای کدو بم دو سال شربته هنده کی زیای کدو جناب بو گاز جهراوی کان ک دینه چینی برگ هوا وا اما چی بگری ری گری لیب کری امرین ما یعنی ک دچو ام پلانانی ک دان رشتو بو کم کدنوی خودی افحوری بین سر انرژی نیو انرژی جناب تان بو اما الین چی خوس بس ک اتومبیل نی وستاوا کارگا کان وستاو جناب بو مالی چی بله من زور سواستانه که مو پیروزبایی روژی جنگی کردستان لبرستان و بینران و سرجم هاولاتیان و خمخوران و دوستانی جنگ اکم طبعا ایما که باسی گاز جهراوی کان اکین ما بس من لو گازانه که بر شوی که راستو خود کاریگری هی لسر جنگ و هر وها کاریگری هی لسر تندرسی مروویش اوی که ایما لیره باسی اکین که الان گاز جهراوی کان لسر هستی جیهان او گازانه که ابدا هوی چندین کارساتی جنگی گوره که یکی گلوانه بریتیه لگلوبال وارمین برزبونوی پلیگرمی سر روی زوی که چندجارک باز کراوه اسید رین یا ترشباران که امجل زور لولات پیش سازی کن روی داوه بلام اوی که اسایم براسی جی سرنجو حزا کم باسی کم اوی که زور جار باسی او اکری همو کسی یعنی زیاتر اوی که برزیش دکتور باسی کریستا که لسر شاخ گویجو اوستید سلیمانی و که طبقه یکی لسر بو ام طبقه چیه؟ لچی پیکات هوا؟ اما بیگومان لنتیجه که بونوی او گازانه که لدو کلی سیاره که لکارگکانه و در اچه که اوکو گازکانی اکسیدکانی نایتروژین بتایبتی دوم اکسیدی نایتروژین دوم اکسیدی کبریت که اما طبعا بیج گلوی که هر لیره هی لولاتانی شرها بوا اما جناب اما جد پیه کرد چی بکری بوی که اما کم کریتا هوا؟ بوی دروز نبیتوه نک سلیمانی همو هریمی کلوسان نک هریمیش هموش جیهانیش ابه ایمه بزانین هوکاری پیزبونکا چیه سرچاوکا چیه او راگرین کمی کینوه اوی لسر آستی جیهان که بازکرا او بوله سالی 952 للندن لماوی پینج بو چواری دیسمبر نزدیکی یعنی بو چوار روش تقریبا تقریبا 4000 هاولاتی خنکان به هوی ظاهره که کپیوتری سموگ سموگ بجی یعنی تمومجی دو کلاوی اگر ترجمه بکری با کردی اکی که اما لنتیجه که بونوی گازکانی اوی که باسم کل دو کلی سیاره بله بو چی بو امش زیاتر ام گازانه که کو ابیتوا سبب اکی چیه زیاتر لو نوچانی که او کو سلیمانی مثلا که چوار دوری بشاخ دوری راوا کاتی که برای زشارزای لکلایمیت کاتی که ویدارین گورانکاری بسرایت ابی با thermal inversion يعني انقلاب حراري نازم بكرديك يعني هالقرانوي بلاي جيرمي كا بون منا اما زين كهواي جرم سركويت اشبرو سرو هواي سار لخوارو ابي اما لكاتيكا جاری و های او پولوتنتانه او پیسکرانی که بنهوی ام گازانه ام دنکولا کان لبینی ام هوا یعنی کو ابی توانی و هوا گرمکل سری ابی هوای سر لجیری و اما وایلی که و ام شاخانه جوا که کناهل هوا که لاستی آسویی بروات پنگ خواته و لوالی یعنی وادی کانه لناوچه دولا کانه برای لمانه ام زیادر ابی توانی خنکانی مروبا سفارت بم گاز جهراوانی که لبریتانیا بو گازی که دوان اکسایدی مگنیسیوم شانی که جناب باسی کرد آیا لحریمی کورسان تا اصا ام حالت روی داوه؟ اما و اگر روی داوه تیوشینی ویلی سر کراوه کس جانی لدست داوه پی ولو زررمند آجل و پلور و دارو درختیش بلان بو آجل جاواز بو مروف بو مروف بو آجلش به همان شیوه کاریگری هیچ چون که اوانی شناسه این
بروکیش به همان شیوه کاریگری هه لبروی که بون منا کبریت ک کاتیک لگال هلمی آوا کاریک بکاتو ترشی کبریتیک دروز ببی اما کاریگری هه لسر کلوروفیلی روکا کان و هر وها به نسبتی آجلا کان و آوانی شناسه این و اما کباسی سموگا کین بوچی الین مترسیه ام تموم جیدو کلاویه بیش گلوی که لسر آستی جینگا مترسیه با راست و خو کاریگری هه لسر بلین کواندامی هناسه و دل و وکو کواندامی سوری خوین و امانه و ابیته هوی برزبونوی فشاری خوین ابیته هوی چندین جور نخوشیکانی دل و اروها تیگدانی وظیفه سیکان که امانه هموی لنتیجه ابیته هوی لدزدانی جیانی او تاکه ایم روف بیان اگر بهمان شو با اجالکانیش باز بکره چکه اوانیش بشه کنلم جنگه یا بله دست خوش دکتور سبارت به دسته جنگا ایو رین ما یکان تان چون بو حولات یان و چی اکن آیا او تا امرین ما یه بس بو جنگا یعنی ببکری با یاساکانی که ده چو 2008 حتا استا او هموار نکراو تو پیویز نیه ل 2008 و تا 2020 او یاسای جمار هشتی جنگا که ده چو هموار کری تو بندی یاساو امشتانا چی لسرکن بو آینده اما بو با درس یک بو من زنگی که زور سپاس براسی بابتا که زور گرینگه که باسی یاساو رنمایی کن چکا اگر یاساو رنمایی نبید کمالگا نتوانی ریکی بخید بطبت لبواری جنگه که باسی یکن 2008 یاسای پارس نوچاکنی جنگه هریم که سای جمار هشتا در کراوا ایم استا بابلین چند مانگی پیش اوی که ام ظروفه بیتا پیش اوی تیمی که یاسایی لناو دسته پیکیتوا لگل شهر زیانه وامان کردوه که پیاتشونوه یک با یاسای جمار هشت بکرید ولی همان که تا رنمایی کوالیتی هوا من هیا لدوزار و سیانزای که در چوا اوش من هنه و تو پیش او جاری چیتر و ایج لسر اوه کین و امان تاو بو تقریبا هر او ما و تو ام بگرین و با دوام بایی بینرین با انجمنی وزیران و مدرس شورا و دوائی با وزارتی داد و بایی بلاو بکرید و اما بشی که رنمایی و یاسای بابلین که ابی ایم لسر ایم و لسر حکومت بابلین بایی جب جیب کن بشی که تر هی و رنمایی که وکو دکتورا باسی کرد استا پیش پروگرامه که باس مانه کرد چی بکری با اوی که حولاتی بتوانه برنگاری ام پی سی بیتو ام وسعی که استا خلقا و بابلین رای بگرد من بس اوانه یقصه کم بونو مونه الی لیستا یا ایم سعر من بکر نه نه، اتومبیل من بکر نه نه، بوعدو چوا. روزانه اوی پیوستی بازاری هبو، آچو، اوی که پدراو به لوکاتیا، آچو بونان و خانه که، آچو با دکانی سازمی و که ایکری، هیچ مشکل نبود. دبای اساس واب کینه وا؟ آها، من مبسم آن نقطه دکتر لیرا، اوی اساس مارده، چاک سازی لسر کرا و کدر چو با خشکالو آمانج ماری بندی سیانزه ل رن مکان. بتمانین او بندانی کس زاکان ادري تون ترکیه. بس. تون ترکیه بو آیندا. اكيد سزاكان بروسي بياده كراوا سم بروسي بياده كراوا خلق لمالكه يك سياره دركلي اي او سزاني كدرت وقتي خو امنه داري بريتو امنه اجلب كوجي راو كيتو معنا ب 80 او سزانه زياد كان همو قرانكاري بس همو ياساك يت هر او نبي بلا يك لا ياساك مام قلت بلا اويلي استايا لا مادي چولیکو چولدو چولوسی یاسا که سزا لسر سرپیش کردن دانیه لچولدو چولوسی ها به تایبت باسی واکه که لصوپنجاه هزار دینار و با دوصد میلیون و مانگیش کمتر نبی سجن بابلین یعن بشکیت ریشن مادی چولوسی ها که هیچ کس سزا دره و دکتور بله سزا سزا من نالم روزانه بس اتی مکان من دائما اوانی که اچن لس همو پارزگا کن لهر چوا پارزگا که بداخل و تاکو ایسا اوفیسی جنگا بابلین لحلب جنک راواتا و محاول من داوا بس ام ظروفا هاتو تا پیشوا بس لوانی تر تی مکان اچن پشکنین اکن و شون هی سزاد راوا شون هی با 8 ملیون شون هی با 10 ملیون سزاد راوا شون هی با 4 ملیون یعنی امانه هموی بردوامه بس حلبتا اوی که اما امانه و لطموح اما بین نخیر نیه بو تواناکش نیه سرپیچیش زور زوره براستی بله دکتور به نسبت کارگکان و من خوام که لجنه بوم لقیم خامد لگل کارگکان دو کلیان هی و محسوبیت و امانه جنگا رقیب بسر جیانی سر جم مرافق الحیات فیلن همو وزارتکان ابی جنگا رقیب بسری و هیچ پروسیک ببی جنگا نارو بره و بنیاز دین لگل سروکایتی هریم وای لیبکن که جنگا بی همو بودجو
شتێکی بۆ تەرخان کرێ بۆ تونکردنی سزاکان بۆ لێ پێچینەوەی زیاتر کردنەوەی بنکەی زیاتر. ئێمە لە ئێستا لە مەشغڵەتی ئەوان راپۆرتێک ئامادە بکەین. راپۆرتەکە لە دوو بەش پێک دێ بەتایبەت لەسەر تەرکیزمان لەسەر گۆڕانکاری کەش و هەوا لە هەواشا کە ئەم ئەمێکی ئێستای بینین پێش ئەوەی ئەم بارودۆخەی ڤایرۆسی کۆرۆنا بێتە پێشەوە و لە ئێستاە. جا اما ببیا به درسیک بو امه چی بکین و حکومت هریمی کوردستان واب کین که افضلیت بدری با جنگا بو اوی کپتوانی تندرستی هاولاتیان بپارزین. من امه خالق زور زور گرینگا باسی بکم اگر هاولاتی نخوش بید سردانی نخوشخانه و پزیشکو درمان و پیویستی ابید بو اوی کچاک بیتو اما وا اکاد مصرف زیاد که لسر حکومت باش امه بچین اگر لپیش و رگری لیب کین لما اگر او نخوشانی که تنگ نفسیه دل راوچه بابلین یان نخوشی هن کو اندامی حناسه یان کو اندامی هر سکه ببونی پیزبونی جنگ و درسته با امانه لأولو امال رگایلی بگرین نکچین لأخیر او بکه مصرفی تیاب کن. بله او توری که مهمه دکتور بو مروف که شێرپەنجە یەژینگیەکان ترسناکتریەکە و لەگەڵ نەخۆشیەکانی تر دێمەلای دکتۆرە سەبارەت بە ئیختصاصەکەی بەڕێسان ئا و هەوایە زۆر کەس وا ئەزانن ژینگە هەر سەوزاییە هەر ئەلێ ژینگە وتە پێک گەهاتووە لە ئا و خاک و هەوا جەنابت بۆ ئەواڵی چی ئاوەکەمان تا چەند پاکە هەواکەمان تا چەند پاکە خاکەکەمان بە ئامان چیەوە بۆ کاری پیشبوونەکەش بەڕاستی ئێمە ئەگەر پارێزگاریان لێ ئەو گازانەی کە جەناب باسی کرد کاریگەری لەسەر ئا و لەسەر دارودرێق لەسەر ئاژەڵ مرۆڤ بەڵێ خوای گەورەکە ئەم زەوی دروست کردووە بۆ ئەوەی کە مرۆڤ بە خۆشی لەسەری بژی بە شێوەیە کە دەستکاری نەکات و بێتەوەی تێگانی کە لە چەند ئایەتی پیرۆزیشا خوای گەورە لە قورئانە باسی ئەوەی کردووە کە يشغل وانا بسم الله الرحمن الرحيم ظهر الفساد في الارض في العفو في البر والبحر بما كسبت ايدي الناس لعلهم ليذيقوا بما عملوا لعلهم يرجعون يعني اما يكك ولو من بومنيه او تفسيره بكم اسلام كاتا على بروي يعني بلين لبواري منانيه بوشيوي بلام خو ليتي اجين لو يك مروف د سي بي اجا بوتهوي ويران كاري بوي يعني جينجا هشوني مروف اس بسيطين شت اجر سيري ام دشتو درب كاين اجر امال لبيش كورونا بوايا اس ابوايا چندين رخرا و چندين مروف جينجا دوس بهاتا اري باكر داتواني لبروي دبو ل بي سي ولو باشرو باش ماواني كفرانا لنتيجي سير کردنیان کەواتە ئەگەر ئێمە ئەمانە بە پارێزگاریکی باش پارێزگاری لێ بکەین ئەوە ژینگەش مەترسی نابێت لەسەر ئێمە ئێمە کاڵێن پیسبوونی ئاو کە ئەڵێن پیسبوونی هەوا ئێستا بۆ نمونە کە باسی ئەم ڤایرۆسە ئەکرێ یان هەر نەخۆشخەرێکی کە لە هەوا ئەگوێزرێتەوە کەواتە هەواکە پیس بووە بەو شێوەیە پیسبوونی یعنی بەڵانسی تێگەچێ کەواتە ئەگەر گازەکان بێ ئەگەر یعنی بڵێن دووکەڵ بێ ئەگەر هەرچێک بێت لەسەر هەوا باس بکەین ئەگەر لە ئاوەکانە باسی کەین پێکهاتی طبيعي خوي او اوا تشونه سرشتي خوي بو شيوي گونجاوا اگر بشيوي گورانكاري تيا بكري صفتي فيزيائي كيميائي وبيولوجيكي تيك بچي او اوا كه صفتي خوي ون اكا صفتك ون كر يعني برو بيزبون اشي او زيندوراني كلويا اجين برو نمانتن يعني براسي من ليرا خدمت نكدني او بشوازي كي زانستي ما بس اوي جنابت بكاريناني او وكاركا يا كم يعني خدمت نكرنا باراستني ابي بباشي بكري دوم ابي خدمت بكري خدمتك شي يا كم نهي لي بيز ببي دوم اگر بيز بو چاره سري بو بكري يعني براسي اي ما يسالي ريا ك بيويست مانا وكو اما يعني لبريزي شد دوباره داوا كينا وكا بلين محطي باكردنوي او هبي باكردنوي او هبي ايما صالاني بيشو ل 2008 بونمونه ل درباني خان ريجيكي زور ماسي لناو تشوفه وتا بهوي اوي كي يوتروفيكيشن رويا بهوي بيزبوني او كان 85 ياباني كان لسليماني او پروژیان جێبەجێکرد ریسایکلینی ئاو بەڵام وەستاوە تا ئەسد جێبەجێ نەکرا بەداخەوە بەڵام من ئێستا مەترسیم لەوە هەیە کە لە دوای ئەم تێپەڕبوونی کۆرۆنا ئەگەر فەحسی ئاوەکان بکرێتەوانێ لەوانەیە دیسانەوە هەمان ظاهیرە ڕووباتەوە تەوەقوع ئەکەم بۆ لەبەر ئەوەی هۆکاری ئەو ئیتروفیکیشنەیان ئەو پیسبوونی ئاو کە بۆ هۆی کوشتنی ئەو زیندەوەرانە بوونی نایتروجین و فۆسفۆرە نایتروجین و فۆسفۆرەس کە ئەمە لە پاکەرەوەکانە هەیە و ئێمەش ئێستا کە زەمانی ئەم ڤایرۆسەیە زیاتر لەبەر پاراستنی خۆمان
زیاتر پاکەرەوەکان بەکارێنین، زیاتر سابون بەکارێنین، زیاتر لە جاران کلۆر و فاست و ئەم پێکهاتانی تر بەکارێنین بۆ تاقیمکردنە، مەجبوریە. بەڵام ئەگەر لە ملاوە ریسایکلێک نەبێ ئەوە ئاوەکانمان بەرەو زیاتر خراپ ئەچن. دکتۆر، باسی نەخۆشیەکانت کرد بۆ مرۆڤ کە چەند کاریگەرە ژینگە. تا ئێستا ریسایکلینی خاشاکیش نەکراوە بەداخێکی گرانەوە لە 1985 بنکەکەی لە ناو فەرمانگەکەی منابوو کە یابانەکان داینە ریسایکلینی ئاوکرا. تا ئێستا ریسایکلینی ئاوکە فەرامۆش کراوە، ریسایکلینی خاشاکیش فەرامۆش کراوە. ئەو نەخۆشیە کوشندانە لە ژینگا جەنابت بۆ ئەوەڵێکی و پرۆسەیە بۆ ناکەن بە یاسایە کە یاساکەش هەیە، یاساکەش هەیە بۆ جێبەجێ ناکرێت. کاکە دەرا، منە گەڕێمەوە بۆ بابەتێک پێشەوەی وەڵامی ئەم پرسیارە بدەمەوە. من کە هاتمە دەستەی ژینگە، ئەمویست حکومەت پەرلەمان هاوڵاتی لەمە بگا کە دەستەی پاراستن و چاکردنی ژینگەی هەرێم لایەنی ڕەقیبە، لایەنی جێبەجێکار نییە. ئەمە زۆر مهمە کە هاوڵاتی تێی بگات. من چەندین کەس پێی وتم بڕۆ مەعمەلی ریسایکلین دابنین، یان پرۆسی با بڵێن ئاو پاکردنەوە، محەتی ئاو پاکردنەوە بێ، یان ئاوەڕۆ پاکەینەوە. ئەمانە بەڕاستی من ئەیڵێ، من لەگەڵیان، من زەختێکی زۆری شەکەم بۆ ئەوەی وەکو سەرۆکی دەستە کە ئەمانە بێتەکایەوە بۆی ژینگە بپارێزین. بەس من لایەنی جێبەجێکار نیم. وەزارەتی تایبەت هەیە لە ناو حکومەتە کە ئەوان پەیوەندیدارن بە ئەو مەبەستە. من ئەوەندەی ڕستەکەی من ئەوەیە دکتۆر، ژینگە ڕەقیبە بەسەر سەرجەم کارەکانی وەزارەتەکانی ترەوە، هەر لە پرۆسی پەروەردە ئاوادانکردنەوە، ڕێگاوبان، تەندروستی، هەمووی ژینگە ئەبێ پلانی بۆ دانێ. بەڵێ، خۆی چۆن بەسند وەرناگیری قسەکانتان وەکو باسم کرد. خۆی مەفهومی ژینگە بەداخەوە لە ناوچەی ڕۆژهەڵاتی ناوەڕاستە هێشتا بە تەواوەتی هەزم نەبووە کە بڵێن ژینگە، چونکە ئەفزەلیەت و ئەوەلیەت دراوە بەشتیتر. بژێوی ژیان بە تایبەت لە وڵاتی با بڵێن عێراق یا لە کوردستانە لەم هەرێمی خۆمانە، تاک و موچە و کارەبا و ئاو و ئەمانە وەستا بێت، بەڕاستی خەڵک بیر لە ژینگەکە ناکاتەوە. بەس نازانێت کە ئەمە لەوان ئەفزەلیەتی ئەبێت زیاتر پێ بدەین، چونکە ئەمە ئەبێتە مایی تەندروستییەکی باش بۆ هاوڵاتی. نەخۆشیەکان زۆر زۆرن بەڕاستی، ئەوانەی کە بە تایبەت ئەوانەی کە تووشی لە زۆم زوبل و خاشەکە کە تووشە بین شێر پەنجاڵ نەتیجەی لە هەوایە با بڵێن عینەشت ئەو گازات سامانی کە دەرەکرێن ژاراویانە نەخۆشی کۆئەندامی هەسا با بڵین کۆئەندامی هەرەسە ئێتر ئەمانە هەمووی کۆئەندامی زاوزەیە ئەعسابە هەوڵەکان زۆر دراوە. ئەوەندەی من بزانم لە سلێمانیە ئێستا لەلایەنێکی لە کۆمپانیەکانەوە، کۆمپانیای کاک فاروق با بڵین فاروق گروپەوە هەوڵێک هەیە، و ئەگەر ئەم وەزعانە بواە مانگی چوار بە حساب ئەبواە تەواو بێ ریسایکلینی خاشاک لە سلێمانیە. هەوڵیش هەیە لە هەولێر بە هەمان شێوە، و هەتا جەنابی سەرۆکی حکوومەت باسی ئەوەی کرد لە بدایەتی کابینەکەیە کە ئێمە بایەخ ئەدەین بە ژینگە و هۆشیاری ژینگەیی لە ئەفزەلێتی ئیشەکانمانە بێ و ریسایکلین دائەندێت و زبل و خاشاک ئەبێت چارەسەر بکرێت. من پشتگیری جەناب دەکەم بۆ ئەوە لە مەودوا حکومەتی هەرێم، ئەو ئەیکەم بە پرسیارێک بۆ جەنابت، ئەبێ ئەولەویەت بدا بە ژینگە بۆ کارەکانی، چونکە ئەمە زەنجێکی ترسناک بوو لێدرا بۆ هەموو جیهان، نەک بۆ ئێمە، هەموو یانایە سەرخەت. دکتۆر، بە سەبارەت بە ژینگە خەڵگوارتانە، ژینگە ئاو، خاک، هەوا، ژینگەی پیسی بینین هەیە، ژینگەی ژاوەژاو هەیە. تا ئێستا کەم کەس قسە لەسەر ژینگەی پیسی بینین و ژینگەی ژاوەژاو دەکات کە کاریگەری لەسەر تەندروستی مرۆڤ هەیە بۆ ئاژەڵ بۆ هەمان شێوە هەموو سەوتەکان جەنابێ بۆ ئەوە ئاڵێکی تەبعاً بینین پیسبوونی بینین هەیە کە ئەمە جۆرێکە لەو پیسبوونانەی کە گاریگەری هەیە لەسەر دەرونی مرۆڤەکان، کە بۆ نمونە ئەگەر ئێمە لە کاتێکا کە سەیری سەوزاییەک بکەین یان سەیری ڕووداوێکی نەخوازراو بکەین یان سەیری شوێنێکی پیس بکەین کە پاشماوەیەکی زۆری تیاکەوە بۆتەوە یان ئاوێکی پیس بووە یان هەر یەکێک لەمانە، ئەم جۆرە پێی ئەوترێ پیسبوونی بینین، ڤیژوەڵ پۆلوشنی پێی ئەوترێ، کە ئەمە کاریگەری زۆری هەیە لەسەر تەندروستی مرۆڤ بە تایبەتی لەسەر باری دەرونی، کە بەڕاستی ئێمە خۆشحاڵانە یان ئێستا کە ئێمە چکە بە چاوی ژینگە ئەگەر سەیری کۆرۆنا بکەین ئەبێ بڵێن کۆڤید 19 یانی خێرێک بوو بۆ ژینگە هات، چونکە زۆربەی ڕووداوەکان کەم بووە، زۆربەی پیسیەکان کەم بووە، سەرچاو ئاویەکان حەساونەتەوە، چونکە ئەگەر وانە بووە ئێستا لەم بەهارە و لەم جۆ خۆشەیە بەڕاستی سەیرانگاکان، سەرچاو ئاویەکان، سەرشاخەکان، هەرچی شوێنێکە مرۆڤەکان ئەیگەیشتن ئەوە بوو بە وێرانکاریەک بووی. ئەمە بێگومان کاریگەری نەگەتفیە بێتوانێ لەسەر تەندروستی مرۆڤ و لەسەر باری دەرونی بە تایبەتی.
جاوا جاویش هورن دیدانه دنجی مولیده جاوا جاویش باس من کر باله هورنی هوایی سعا یانزی شولی ایا باله اما نبی کار دکور ایشی لیست که سیزاکان زیادی یکی که کش لپیزبونکان پیزبون لایت پولوشنه یعنی پیزبون بروناکی او سیار زوری کل شوا احاته دروا چون که مازانین هر زینده وره کاتی تایبتی خوی هی بو اسراحت کردن و بو هات ندروی اوانی که بشوی ندروا ابوال شوینی که تاریک بید بلام ایما شو من کرده بو بروش بوین بله مروف بشوی که ببي اوي كايما وك شلون لزور مجالي ترى بغرامه بس زا هات من تبيش ولا الاشتباشه كان مروري هنيشتيكا بالي وك بشتيني سلامتي اوتي كسياره دروز بشتيني شتيا بلان من يك داوا كريم هيك هاولاتيان امان لبرتشاو بك ام جينغي وباكا او نخوش يعني شكل بشتي بيزبوني جينغويا زور زياتر لم كوفيد 19 كايما نايبينين بالي شيرفان جينغي دكتور هوادارم ام پروسی بجت آنها جناب دواقسه چیه بو هاولاتیان و حکمتیش؟ من سپاس دکم آونه علیم کرد علی تصفلا بده سیل نادری. به حقیقت. ابی آونی توقعی آونه که حکمت همشتگ اتوانی بکن نخر. هاولاتیش مسئولیتی لسره حکمتیش مسئولیتی لسره. هر دو لپیک و اتوانی جنگیش خاین تندروسیش پاک. زور سپاس بود دکتر کمان کامو دکتر رزان عزیتان چیش سپاس که لگل من بون. خوش ویسان آودی منانی ای بین نس شاخی کوی جوسلی منیا دوک داره حسن سی حو سال دوستی جینگم ام کشو هوایم ندیوا هیوادارم حکمتی هریم چون ولاتانی جیان هات نسر هیل بوچه اکسازیل از جینگ دا ابی اپروسی پیاده کنی سرنج من هوا پاک او پاک خاک پاک سپاس بو هر دو میوانی برزو خوش ویستم کاتی چی خوشه لخوشی آمد